بینەران و بیسەرانی خۆشەویستی کوردکانالم کاتتان باش هاتینەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی ڕووماڵی تایبەت بە دواییین ڕووداوەکانی ڕۆژهەڵاتی کوردستان و هەروەها ئێران لە ستودیۆ لە خزمەت کاکشاروخ حەسەنزادە دەین بەرپرسی ناوەندی مافی مرۆڤ بۆ ڕۆژهەڵاتی کوردستان کاکشاروخ ئەم کاتت باش و زۆر سپاس بۆ بەشداییت هەموو کاتت باش زۆر سپاس بۆ داوەتی ئێوەش هەرژی کاکشاروخ بەم پرسیارەوە دەست پێ دەکەین ڕۆژی ڕابردوو لە کامێک لە شارەکانی ئێران و هەروەها ڕۆژهەڵاتی کوردستان ئێمە شاهیدی کۆبوونەوەی ناڕەزایەتی خەڵک بووین لە بیستەمین ڕۆژی خۆپیشاندان و مانگرتن و ڕابوون و سەرهەڵدان و بەرخۆدانی خەڵکی کورد لە ڕۆژهەڵاتی کوردستان و بەتایبەتی لە سەراسەری ئێران بەشی هەرە زۆری شارەکان بە شێوازی جۆراوجۆر بە شێوازی خۆیان بە تاکتیک و بە مۆدێل و مەتێدی خۆیان بەشداری ئەم خۆپیشاندان و مانگرتنیان کردووە بەڵام ئەوەی کە زۆر بەرچاو بوو لە شارەکان بەشێک لە شارەکان بە شێوەی داخستنی دوکان و بازار بوو بە شێوەیەك لە شارەکان بە بەشداری چینی با بڵێن قوتابی و خوێندکاران بوو وەکو سەقز و مەریوان و سنە و چەند شاری تر هەروەها لە کاتی ئێوارەشدا کە بووە بە باو ئیتر ئەم شێوە لە خۆپیشاندانانە خۆپیشاندانی شەقام دەستی پێکردەوە لە کرمانشان لە سنە لە زۆربەی شارەکان ئەوەندەی ئێمە ئاگامان لێ بوو لە ڕۆژهەڵاتی کوردستان بەتایبەتی لە کرمانشا و سنە لە سەقز ئەوانە دەستی پێکرد لە بۆکان زم و زۆڵ هەبوو لە مەریوان لە دیواندەڕە بە هەمان شێوە زم و زۆڵ هەبوو خەریکبوون یەکەم بازنەکانی خۆپیشاندانیان دروست دەکرد بەڵام بەداخەوە لەبەر پسرانی ئینتەرنێت و زەحیبوونی ئینتەرنێت ئێمە کەمتر هەواڵەکەمان بدەهات یا کەمتر فیلم و ڤیدیۆ شتەکەمان بدەهات دواتر لە ئیسپەهان لە تاران لە کەرەج لە چەندین شاری گەورەی ئێران بە هەمان شێوە خۆپیشاندان و مانگرتن و ناڕەزایەتی زۆراوجۆر دەستی پێکرد بەڵام ئەوەی کە زۆر گرنگ بوو ڕۆژی دوێنێ ئێمە دیتمان تەبیعەتەن دوێنێ ڕۆژێکی تەحتیل بوو لە ئێران بەڵام دەگەڵ ئەوەشدا خەڵک بە شێوازی زۆراوجۆر بەشداری کردبوو و دەنگدانەوە و ڕەنگدانەوەی بەشداری قوتابیان و خوێندکاران یەکجار زۆر بەرچاو بوو باسی ئینتەرنێتت کرد دۆخی ئینتەرنێت هەر وەکو ڕۆژانی پێشووە لە ئێران و کوردستان زۆر جار بە شوێن و بە شار دیارە جیاوازی هەیە زۆر جار قەتح دەبیت بە یەکجاری قەتح دەبیت لە زۆرێک لە شارەکان هەندێک جار زۆر خاو دەبی هەندێک جار هەندێک لە شوێنەکان بە تایبەتی IDSL ئەوەی لە ماڵ ئینتەرنێتی ماڵ هەندێک کاری پێدەکرێ بەڵام بە گشتی ئۆپەراتورەکانی وەکو ئیرانسێل و هەمراهی ئەوڵەوانە بە گشتی لە هەموو شوێنێک تەقریبەن دەتوانم بەرەو قەتح بوون دەسیت بە شاریش دەگۆڕێ بە وەزع دەگۆڕێ بە ڕەوشی شارەکان دەگۆڕدرێ لەم یەک دوو ڕۆژەدا ئاماری دەستبەسەرکراوان ئاماری برینداران ئاماری شەهیدان چۆن بووە لە ڕۆژهەڵاتی کوردستان کە دیارە ئێمە و کوڕەخراوێکی مافی مرۆڤی تاکیدمان لەسەر ڕۆژهەڵاتی کوردستانە بەداخەوە هەموو ڕۆژە ئاماری تازەمان بۆ دێت لە شەهید بوون و لە بریندار بوون و لە دەستبەسەرکراوان خاڵێکی کە جێی خۆشحاڵی بوو ئەوە بوو بۆ وێنێ لە یەکێک لە شارەکانی ڕۆژهەڵاتی کوردستان نەغەدا بەشێکی زۆر لەو دەستبەسەرکراوانە ئازاد کراون بە وەکالەت و بەدانی تەعاهود و بە ببوورن بەدانانی بارمتە ئازاد کراون بە تەعهود ئازاد کراون جگە لە شەش کەس نەبی ئەوەندێکی ئامارەکە لە بەردەستی ئێمەدایە لە هەندێک لە شارەکانی وەکو سنە سەقز کرمانشا بەشێک لە چالاکانی مەدەنی بەشێک لە چالاکانی ژینگەی ئەدەبی فەرهەنگی هونەری تاق تاق خەریکن ئازاد دەکرێن بە شێوازی جۆراوجۆری بەدانانی بارمتە و بەدانانی تەعهود و بە زەمانەتی کارمەندی ئەوانە خەریکن ئازاد دەکرێن بەڵام لە هەمان کەدا خەڵک بەردەوام دەژیرێ ئاماری دەستبەسەرکراوەکەم بەڕاستی بەداخەوە ئەوەندە لە حەزمەشی زۆردایە هەموو دەمێ ئێمە ئابدەیت دەکەینەوە و هەموو دەمێ بە ڕۆژرسانی دەکەینەوە بۆی ئامارەکان بەداخەوە زیاتر لە چەند سەد کەس تا ئێستا تێپەڕاندووە بریندارەکان بە هەمان شێوە بەردەوام هەتا خۆپیشاندانی سەر شەقام دەکرێ بریندارەکان زیاتر دەبن و هەر ئەو ڕۆژانە ئێمە هەواڵی گیان لە دەستانی سێ هاونیشتمانی خۆمان لە سنقوڕ کە لە خۆپیشاندانەکانی قەزوین و فەردیسی کەرەج و ئەوانە بەشداریان کردبوو لەوێ شەهید بنێ ئەوە مان بڵاو کردەوە دەتوانین بڵێن کە بەداخەوە دەقە بە دەقە و سەحات بە سەحات ئەوە ئامارانە کە بۆ ئێمە دێن باس لە گرتن و دەستبەسەرکردن و بریندار بوون و شەهید بوونی خەڵکی خۆمان لە ڕۆژهەڵاتی کوردستان دەکات بەڵێ هەروە کە ئاگاداران مامۆستایانیش بڕیاریان دابوو کە مان بگرن لەم بارەوە چ زانیاریەکتان هەیە ئایا مامۆستا هەیە لەسەر ئەوەی کە مانی گشتووە دەستبەسەرکرابێت بەڵێ دوێنێ ئیتفاقانی مەچەن لە چەندین هەواڵدا ئێوە باسمان کرد و بڵاویشمان کردەوە کە لە شارەکانی وەکو مەریوان سەقز سنە لە بۆکان لە کرماشا ئەو مامۆستا چالاکانەی کە بەشداری ئەکتیڤی ئەم خۆپیشاندان و با بڵێن ئەو مانگرتنیان کردبوو چونکە مانگرتن بوو بەداخەوە لەلایەن هێزە ئیتلاعاتی و ئەمنیەتەکانەوە دەستبەسەرکراون هەتاکوی ئێستا چارەنووسیان نادیارە
بشق لو ما مستخان نشين كرا وناش كبش دار ببون همو أواني ك بقول أوي كليران بيدك تي فرهنجي بونا ولا سيستمي أمزش بروج دار بونا وتشالا كنا بش دار إنما نقرأ دا كردوه بش يزور يعني يا بنك راون يا جيران بشوية شو برلاسو كاتي وبرزي جيران يا تلفوني عم بكرة وهرشان لكرا وبش يوازي زور أزور بلام ديت مانك أما نقرأ زور سركوتو وأو بيعمل شيء زور جورا ببا رجيم ك همو سيني توجي شو كمال جا بدجي أمني زعما خريكا راد بيت. بله. هر وقت آگاهدارن قطابیانی دبیرستان کانیش کتان رجان سر شقام کن نارضایتیان داری لما ویم دوسر رجی رابرد وده لام برای هیچ زنیاریک وده سیو کوتوا آیا بنمالای او قطابیانه یا خودی قطابیان بانکش کراون بانکراون بو ناوند امنی کن رجی بو خویان دوی اعلامیان کرد یک گلبر پرسینی نظامی رژیم کمر اسلامی ران که بشی زوری او کسانی که مدس بسرمان کردونه 8 میانگینیان بابل نیوزیان 15 ساله زا اگر اویل برساو نگرین مانگرتنی قطابیان و خو پیشاندان و احترازاتی زورا زوری قطابیان دکری او بوخان احترام بو دکن که او خلقی که اوان دیگرن دقن مرمنالان که دیگرن بوخان احترافی پیکر تو تازه که اگر وراستیج بیتو اما خلقی به تمن ممانه اما جنو لاو همو جور چینی توجه کمان هیل لنی و دست بسر کراوان بلا ما ونیشان دا بله جیراون و تنان دا فیلمانه هاتونه بشه چن لیدان و بیرزی کرن و سکاتی بو میر منال زوانانه دکن که بشه وی چی زور اشتیانه و مدنیانه احترازی خویان من گرتنی خویان در دبرون برامر ام رژیم بوی که دیتاری چی دیکن نا یکی دیکن هم پیبرن هر او جیلی که رژیم سرمایه گذاری لسر کرد بود تنان سرود و شعر و گورانی و اوشی بود آنها بود که دهی هشتا و دهی اوانا چند سر بر رژیم بام نشانی ده که نک دهی هشتا بلکو دهی نه و ده کنج بده جیم نظامنه زور زاله بود اتفاقا او پیامش یک زار زور سریح و شفاف و رون بود با کربدستانی کمر اسلامی ایران بله که شهر آخر چنی و لسر روشالاتی کردستان کرده کن بله ما زنیاریک لبلوچستان لبردستان هیه بله بداخو روشی بلوچستان روز لگر روش خراتر دی بیاما لگل ریخ راوکانی مافی مرووی بلوچستان پیوندی من هیا لگل کمپینی بلوچکان بو مافی مرو پیوندی من هیا و بردوام آلوگوری زانیاری من دگل یک هیا بردوام او آماری شهید بونه کان لسیستان بلوچستان اوی کپی دکتر هینی بلوچستان روزی جمعی بلوچستان که او کار ساعت دوی نیوز جمعه رویده او هاتو تا آره و بلام خو پیشاندان کان لشار گورکانی وکو سربازو وکو ایران شهرو وکو زاهدان وانا بردوام هیا آماری شهید کرا و کان بردوام بداخو دست سر حتی چون چه آمار کان غیر رسمی لبر بوی دلم غیر رسمی چون کی زور کس شهید بود تنانه تا اصلا تر مکانی دیت رایی تو یا اوی کبنا مالکی رای نگه اندو دنگوی هشتا کس هیا که اتاکو اصلا هشتا بو هشتا و شش کس تنانه بشی هر زور یعنی نیو نشانی و هویت یعنی هیا که اما نجیان یعنی دستا و بلام اوی که زی سرنز اوی خلق دانه نیشت و دانه مرکا و باو هراشا و گروشا و توقاندن و کشتن و با کوپتر لیدان و اوانا بردوام لشقام دان شوانا بر روژی روناک خو پیشاندان و نارضایتی و مانگتنی جور او جور خلقی بلوز دیکات و اوی که بخوایان دیلن دلن حتا گشتن به محفی خو من حتا گشتن به عدالت و آزادی ایم واز نهینین بله اوکو کتا پرسیه که اکشاروخ روژی رابردو کامل اگلا رخ راو کانی مافی مروف رخ راو جهانی کان کوبونوی کان هبو که جاوید رحمانیش تیدا بشدار بو لو کوبونوی دا بازل چی کراو بله اوی که زور جسرز بو و او رخ راو دا کاری جهانیانی مافی مروف بلانه و سیر بو او بو که معمولا جاوید رحمان لا کاتی زور اوانی لهمو کورو کوبونوی کو اوان دا بشداری بکا بلام اوی که بخوایان اعلامیان کردوی دانشنکا که دیاری بشوی ویبینر برای وچو یعنی ما زور سپاسی تایبتی جاوید رحمان دکن که دو وقت که می دتوانی بیتو چند دقیق چند خوله که قصب که بلام قصه کنی زور زی سرز بود امن دقتم ده زور بشیویش بزمانی چی تواو زی آواز لرابر دو قصه دکات یعنی او پیوایا که او همه جناتی که کماری اسلامی ایران کردو تی دبی بگات جوی همو جیهان که واتا امن او پرواندان او فیلان او شتانی که بومن دینه و راپورتو گزارشانه بومن دینه و مستندن هر همان دبمو بو نتویه گرتو کنه ولی نشانی هم غلطانی جهان دادم که کوماری اسلامی ایران بم بلگانه چطوانی برامبر بم روایتی برامبر با خلقی خوب پیشاندر بطایبتی بچینی جن لکو ملگای ایرانی و بگشتی کردو تناند باسی لحرشکانی مشکی بو سر حزبکانی رسولاتی کردستان کرد که او بنیوی منعله و تروریست و چی و چی نویان دبا بلام دیتیان که او حزبانا نك شريان نكر نك تقدر نبو نك خلق تقدر نبو بلكو بو بري اشياني وهم نكر يعني باقشتي لسري يك دتوانم بلم او
وبیناری دوینی رخ راود دکو کار کنی مافی مرو که امنیتی اینترنشنالو ورپرسی شورای برزی مافی مرو وینتی وگر تو کان خودی آقای جاوید رحمان که دیاره رپورتری تایبتی مافی مرو شلی ایران قصه زور جدی و باشیان کرد و هر او قصانه و او هلویستانه بون که نوینرانی ولاتی وکو آلمان وکو سویدو وکو نرویج وکو زور یک لولاتانی دی که حاتوت نصر خد و بشویه چی زور اکتیو فعالانه تر لزاران باس لم خو پیشاندان و باس لا پرسی پشگیری جدی لخلکی روش لخلکی بگشتی ایران و خو پیشاندان دکن بله که اکشاروخ حسن زاده برپرسی ناوندی مافی مرو با روشالاتی کردستان دوباره سپاس با باشتایی سپاس با جنابت بینرانی خوشویز به امتیاب کردنم ام برنامهش من پیشکش کردن زور سپاس که تا استا بینر من بود هر بجین